بەهۆی شەڕ ڕوپێکدادانی نێوان سوپای عێراق و تێرۆرستانی داعش لە ناوچەی سلێمان بە ژمارەیەکی زۆری دانیشتوانی ئەو سنۆرە ماڵەکانیان چۆڵ کردووە و لە گوندەکانی سەر بە ناحیەکانی شتەجێبوونە و ژمارەیەکیشیان ڕوویان لە ناوچە ئارامەکانی ژێر دەسەڵاتی هێزەکانی پێشمەرگە کردووە. ئەو هاوڵاتیانە ئاماژەبەوە دەکەن دوای ئەوەی سوپا ناحیەکەی کۆنترۆڵ کردەوە بەشێکی زۆری خانووەکانیان ڕوخاندووە. هەروەک سایشی ڕۆڵی پێشمەرگە دەکەن لە پاراستنی سەر و ماڵیان و خوازیارێشێن لە هەردوو حکوومەتی هەرێم و بەغداد هاوکاریان بکەن. بۆ ماوەی زیاتر لە دە ڕۆژ ئاڵۆزی و پێکدادەن و ڕووبەڕووبوونەوە لە نێوان چەکدارانی داعش و هێزەکانی سوپای عێراق لە ناحیەی سلێمانبەگی سەربەقەزای خورمات و لە ئێستادا بەشێکی زۆری هاوڵاتیانی ناحیەکە لە گوندەکانی دەوروبەری ناحیەی سلێمانبەگدا نیشتەجێ بوون و بەشێکی دیکەشیان ڕوویان کردووەتە ناوچە ئارەمەکانی ژێردەسەڵاتی هێزەکانی پێشمەرگەی کوردستان. ئەوە هاوڵاتیانە باس لەوە دەکەن لە پاش چوونەناوە هێزەکانی سوپای عێراق بەشێکی زۆری خانووەکانیان ڕوخێنراون و کەلوپەلەکانیشیان سوتێنراون. والله قعدت معلقة بيوتنا جهالنا راحت دانشتم خانو كان من رخاو جرب دربونا مالا كان من رخاو نجنو من دالا كان من كوجا بوتي اي امتاكي لا خلونا نخش بيت داني من ناحية سليمان بيك نازع صار لي 10 ايام من بۆ ماوەی دە ڕۆژە دەربەدەر بوومە بەهۆی بردمانکردنی ناحیەکەمان کە چەندین گەنج و لاو مناڵمان کوژراون. سەر ڕای ئاوەڕەبوونی هاوڵاتیانی ناحیەکە بەشێکی زۆرش لە گوندەکانی دەوروبەری بەهۆی بۆمبارانکردنی لەلایەن هێزە وشکانەکانی سوپای عێراقەوە گوندەکانیان چۆڵ کردو و ڕوویان کردووەتە دەوروبەری ناحیەی جەبارە و قەرەتەپا بە شێوەیەکی ئەستەمی ژیان دەگوزەرێن و وێ ڕایستایشی هێزەکانی پێشمەرگەی کوردستان لە پاراستنیان هیواخوازیشن حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی ناوەدمنکەی تەندروستیان بۆ بکاتەوە چونکە چەند خێزانێکی ئەو گوندانە لە ژێر یەک خێوەتدا ژیان بەسەر دەبەن. والله احنا جينا من قرية حفرية كبيرة ئێمە لە گوندی حەفرەی گەورەوە هاتووین بەهۆی تۆبارانکردنی گوندەکەمان پێنج ماڵ لە ژێر یەک خێوەتە ئاژین. ئەگەرچی نزیکەی دە ڕۆژە هێزەکانی سوپای عێراق بە تایبەت هێزە زەمینی و ئاسمانیەکان گەمارۆی ناحیەی سلێمانبەگیانداوە بۆ پاکردنەوەی ناحیەکە لە چەکدارانی داعش، بەڵام پێدەچێت ئەمڕۆ دوا ڕۆژ بێ بۆ پاکردنەوەی ناحیەکە بە شێوەیەکی یەکجاری چونکە لە ئێستادا بەشێکی زۆری ناحیەکە لە چەکدارانی داعش پاکراوەتەوە و هێزەکانی عێراقی تێدا جێگیر بووە. لە ناحیەی سلێمانبەگەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک.